ماڵە برا بەڕێزەکانم ئەم وتربیان کەلەرمی سوورە لەسەر بڕۆکلی حەزم کرد پار ساڵ امتحانێکم لەسەر کرد باشی هێنا حەزەکەم ئیم ساڵ جو بەرچاوی ئەوەی بەڕێزەوە گر ئێوەش بۆ جوانی بێ ئایا بۆ سەمەەر بێ ئایا بۆ هەرشتێ بێ ئەنجامی بدەن ئەوە چوار گۆشەیەکە بە وەچەکەەوە دەرمێنەوە خۆتان ببینن دوای ئەوە لێرە بە قەدەر خۆی لە قەدی بڕۆکلیەکە هەڵەکەنین و داغڵی ناوەیەکەین و بە هەمان تیپەی بەسی نەگەسەری دەسم بکەی ڕێک داغڵی یەکەم ئەگەر بێتە پێشۆ کامێرەکە بابێتە ئێرەوە با لەبەرەوەی ببینێ ئەوە داغڵی ناوە یەکەینەها هەرو وەکو ئەیبینن ئەیبین ناوە ئەوا ئەو وەختە دەسەکەین بەبەستنی ئەوەی ترشتێکی جوانیش دەرەچێ و ڕێگی بڕۆکلیەکەش بە قووەتە بۆ ئەوەی بزانین گوڵی کەلەرمە سوورەکە چۆن دەرەچێ ئاوە بەو شێوەی ئیشەڵا ئیسفادەی لێکەن و ڕێز و حرمەتمەیە بۆتە.